خوشویستانم او کاتتان شاد لبشی کردی دنگی امریکا و گفتو گویی چی تایبتان پیشکش دکین لگل برئیس کمال کریمی اندامی مکتبی سیاسی حزبی دیموکراتی کردستان که استا بسردانیگ لولاته گرتوکانی امریکایا. عزیزانم هر وکو آگادارن لزوریگ لحل بجاردنکانی ام چند سالی رابردوی ولاته گرتوکانی امریکا دا مسئله کوماری اسلامی ایران و برنامه ناوکی اکی جخت چیزوری لیده کرده و بطایبتیش لم حلب جارنی امسال دا هر دو رکابرک براک اوباما و مترومنی جخت چیزور دکنه و لوی که ایران نابید ببیتا خاونی چچی ناوکی. البته ام جخت کردنوی لدم اگدایا که اسرائیل بردوامه لهر رشکانی خوی که هرشی برایی دکات سر دامزا و ناوچکانی ایران لگل وجدا که هنده چاو دیر چاو روان دکن. ام هرشا ببیتا شتیچی لناکاو یا لپر لمسر وقتی هلبجارنی ولاته گرتوکانی امریکا دا. جا عزیزانم بو برکتش خسن سر تواوی روشی ایران و روش لکردستانی ایرانیش دا است راستو خو که کمال کریمی من لگل دایا که کمال زور سپاسی آمده بونه دکم لستودیو بشی کردی دنگی امریکا سپاس بایو باشی که بالند کمیان داری تن کردید که کمال هر دو کاندید جخد دکنو هم براک اوباما و هم مترومنیش لوی که ایران نابید ببیت خواهنی چه چی ناوی چی و هر دو چیشان بس لمسالی قرس کردنی سزا آبوریا کندکن ام سزا آبوریانه برای جناب دبیت مایی اوی که ایران پشیمان بیتو لبرنامه ناوی چه که دستی دی حال گریه واز لبرنامه ناوی چه که بینه راستی که بالن اوی که پیدلن سزای آبوری او گمارویانی که خراون سر ایران و تحریمانی که لسر ایران دن راون لچند سالی را بردو کارگری تواوی هبو لسر وزی ایران و بجوره که هر او چند منجی را بردو هست من کرد بوی که شلا جاوی که گوره لبازاری آبوری ایران لنی خوده دروز بو و تنان گشته استی دروش که چشه پیوندی آبوری کنی دروز کرد بو ایران لگه ولاتانی جور و جور بلام اوی که اگر تر اوی که ایران پاش گزده گه تولید رجدانی سیاست کنی خوی ببروی من استا ایران حتا استاش بردوام لدرجدانی او سیاستانی پیشوی به تایبتی به نسبت پرپیدانی تکنولوژیای اتمی و هولدان بو گیشتن به دروس کردنی چکی اتمی بله جنابت که اماجه با دکی ایران بردوام لو سیاستانی خوی یعنی وکو او پیم بلی که او سزایانه نبنمایی اوی که ایران دستبرداری سیاستی ناوکی خوی ببیا. پرسیاره کم لجنابت اویا ایران پشت به چی امده که؟ آیا هر تنها چین و روسیان؟ نه ببروه من نتوانی لسر چین و روسیاش به توایی حساب که چون رنگ بید برجوانده کنی چین لو زیاتر بکه خوی لیران به توایی گره بداد. بلام ایران در حال سیستی بلی نظامی که نظامی چی ایدئولوژیایی که لراسی داد توای حسابی خوی لسر معنوی خوی هشتو دوا اوی که لمیجه بو خوین باسی اوی دکن که اوان پیوستیان ببونی هیزی که چچکه که امریکا مجبور بخشانه وکن لروبروبونه و لگل ایران دا همیشه باوریان اوی که امریکا دیوی ایران تیگو داد همیشه باوریان اوی که روشالات رجوع دیوید که نظامی کمر اسلامی تجویدت و باوری انواع امن پیوستن بهم هزه ام هزه ل لانی کم ل 3 سالی را بردود ل در و سنور کنی خوان اون کلچانی ورگتو با پرپیدانی گروپ تروریستی کان ل ناو چدا و کو حزب الله لبنان و کو حماس و کو بلین او گروپانی که هرشند که تسبر جوان یکانی امریکا و رجوع ل شونه جورا و جورا کان است ام میدان بر تسک بوتا و رنگ بیت زخته که کوتوت سر سوریه و اگر انجام که بگات سر وی که نظامی سوری تک بچید ایران به تاقی تنی ادبین تو لچوارچوی سنورکانی ولاتی ایران دا و او اوی که ایران لیده ترسی که ایتر هیرشکان بگات نو خاچی ایران اوی که تا ایسا حولی دان لدر و شرکان بگات وکو استراتیجیک اما او باوری وی که پیوستی ببونی چچکه بو خو پاریزی اویش بو هرش پی کردن او یکی لقسکانی گرینجان اوه که کوریا شمالی باید توانی اوتی خوب میانی تو لگل او همو برسیتی که هیتی چون چه چی اتمی هیو روژاوان نتوانی هرش بکات سری اما فلسفه اوانه لراسی دا باوری من وای که کماری اسلامی زور زحمت
بگات او قناعتی که تسلیمی ام داوکار یعنی روژاو ببید و دست بردار بی لچکی اتمی بلام در حال زور جاریش لمجوی 30 سالی کمر اسلامی داوا بو که روبروی تنگجی وا گوره بونوا که بقولی خوان بقولی آینی دینی که خوان تقیهان کردو و کوچون لتاوکات تاوکنی شر لگل عراق دا آیت الله خمینی باسی وی کرد که جامی جهر دی خوما و رنگ بگات او خناقش که لخوا بلام دیسانش او رنگ بید تازه اتر درنگ بو بو کمار اسلامی که بتوانه خوی پیرزگرد کرد باشه لسل استی کمار اسلامی خوی لسل استی گلی ایران رژیمی کمار اسلامی توانیتی ام برنامه ناوی چی بکا به مسئله چی نشتیمانی یا خو هر تنها وکو رژیمی که سدو سودای لگل داده که لناو رای گشتی ایرانی کانه بگشتی ما بست ما توانیتی او رای دروس که که برنامه ناوی چی ایران برنامه چی نشتیمانی با ایران راستی دا اگر قصه لو بکرد که ایران وکو ولاتی که پیوستی کانی چیه بحثی که وکو اوی که اوان بیانه بحثی تأسیساتی نوچی بکن با درست کردنی بومبی چی اتمی با موضوعی که تره خلق ایران براستی لگل اونین که کمار اسلامی بو نرخا ایران برو ویرانی و برو شر ببات اوی رنگ بیشا زور با اشکراب توانی هستی پیبکن لنی و خلق دا اوی که اصلا باسح لو چشنیا ری خلق اما با چشه خوی نازن راسی دا چشکانی او سالانی را بردو ل نیو کومالگای ایران دا وای کدو که اصلا خلق بیلو مثلا نکنه و که شو گیرو گرفتن او نزور که اوان بلاو مسئله یکی وان نیه که اصلا حتی تنانه راپرسیه که لسر بکرید هر بوی قد ناویرن تا روپکن راپرسیه کن خلق ایران استا دزانه که اوان بخوی نظامی کومال اسلامی و توشی کومال کشه گوره بون که جیانی لیت یک داون لباری کومالایتی و لباری آبوریه و لباری امنیت و ازاد یک نبونی ازاد یکانه و لراستی دا اوان گرنگی زوتر با بابته دادن نبوی که چکی اتومیان هبه و پراسنی ولاته که ویران که جیانی تیانه منه گلانی ایرانیش بگشتی امرو رنگ بید زوتر بیل لوب کنه و که بگن با ازادی کلانی کم بتوانن سرتای تری ما فکانی خوانی تدا ببینه و نه اوی که د صلات چی نظامی و عسکری تی وان هبیت که بیانه و دوزمن کاری دروی پیپکن یا بیانه و روبرو دنیای درو بمنو بی بو هتا است اپوزیشن نیتوانی و سود لمن رضایی گلی ایران ببینه نیتوانی و ببیتا خوانی ربرایتی که بتوانی برنامه رژی بو آینده گلی ایران که بتوانی گلی ایران رکبخا که بتوانی گلی ایران بو آراستیه دا بریه که گرانکاری چی فندمنتالی لناو کماری اسلامی ایران دا دروز بیه راستی دا اپوزیشن که بلن لسی سالی را بردو دا من ایوش زور اگه دارن بهوی او خبرانه و کبلاو دو بیتوا بهوی او سیاست سرکوت کرانی که نظامی کمار اسلامی لسی سالی را بردو ده هی بوا اپوزیسیون راسی ده بهیز بوا دزانن بدین 1000 کز لکادر فعالکانی هیزنه ارکانی کمار اسلامی لسی سالی را بردو ده یا کجراون یا اعدام کراون یا لزندانکان سربنیست کراون و بشه که راسی ده نخت نبلن بشه که زور رنگ ببلن بشه هر زوری ریبرانی اپوزیسیون اگر ما بیتن و درباز بو بیتن لزندانی کرنو لکشنو اعدام حالاتونو پنام بردو بو روژاوا و لولاتین روژاوایی دجین اما وای کر که اپوزیسیون لواقع ده توشی لوازیه که یک جا زور ببید هر ام زربه خوارنه و ام پرتوازی اپوزیسیون لو دنیای دروش ده وای کر که اپوزیسیون ببید و پرچه پرچه ببید که زور بزحمت بتوانن لسر چش اساسی کنی ایران با سخواسیان هبی و بتوانن هاو بدن که بگنه قناعاتی که هاو بش او یک دو سالی رابردو هندک هاول هیا لنی اپوزیسیون ده لدروی ولاد بو اوی کپتانن هند کنفرانس بیگ بینن بولیک حالی بون تازه بلام رنگ بیت اپوزیسیون اوی که مربوط به دنیای درو بیت استا او هزی نبیت که لو هلو مرجده که بتوانه براسی خلق ریف خد بلام لنی خوی ولاد دل راسی ده زمینه اوی که اپوزیسیونی که بهیستر دروز ببید لدیجی کمار اسلامی استا یک جار زور برچاوتره لوی که چاویان لو بی که او اپوزیسیونی که لسی سالی را بردوده توشی بهزی و لوازی بوا بیتوا ریبری اپوزیسیون رنگ بید بیروکی که دروز اگر هبی او بید که ام اپوزیسیونی کلنی خوی ولاد دهه وکو بیروکی که
گشتی یا بەڵام سازمان نەدراو بتوانێت بە پەیوەندی گرتن لەگەڵ ئۆپۆزیسیۆنی دەرەوە کە هەیە هەتا ئێستاش هەیە بە لاوازی بتوانێت ئەگەر هەماهەنگیەک پێک بێنن ڕنگ بێ بتوانن ببنە هێزێک بۆ ئەوەی کە بتوانن ڕوبەڕووبوونەوەیەکی جددیان هەبێت لەگەڵ بەماری ئیسلامی بۆ داهاتوو. لەو هاوچەشەی ناوخۆی ئێراندا کە جەناب ئاماژە و پێکرد میحسینی مووسوی مادی کەڕوبی چەندی ئامادە یان دەبێت؟ وڵا بەداخەوە بە تەسەوری من ئەوان هی قۆناغێک بوون کە نایانتوانی کەڵکی لێوەربگرن. چوار ساڵ لەوە سێ ساڵ و نیو لەوە پێشکە هەڵبژارنەکانی سەر کۆماری هەبوو ئێران گەیشتە قۆناغێک کە دەیتوانی ئەوان لانی کەم ئەگەر بیانتوانیەوە بیانویستای ڕێبەری حرەکەتێ بکەن دەیانتوانی تاسیدا بنێن بۆ لەسەر ئێران و ئێران بەرەو گۆڕانکاریەکی نوێ ببن. بەڵام ئەوەی ڕنگ بێت زۆرتر باسی ئەوە بێت کە بۆ خۆیان ئەسەن ئەو قەنەعاتیان نییە کە ئەوان مل بدەن بە هەر حرەکەت و بزوتنەوەیە کە گۆڕانکاریەکی جددی لە ئێران و لە نزامدا پێک بێنێت بۆ خۆی بەشێک بوو لەو بێ ئێرادەیەی ئەوان. و بە تەسەوری من ئێستا ئەوەی کە لە نێو نظامی کۆماری ئیسلامیدایە ئەو بەشێک کە پەیوەندی هەیە بە میرحوسێنی مووسوی و بە کەڕوبی و بە بەشێک تر لە ئیسلاح تەلەبەکانی وەکو محەممەدی خاتەمی و ئەوانی کە بە دەوری ئەوانەوەن ڕنگ بێت نەتوانن ئەو جۆرەی کە پێویست بێ گۆڕانێکی وا لە نظامدا پێک بێنن کە بتوانێت ئێران بەرەو ئاراستەیەکی باشتر بباتە پێشەوە. بەڵام لە ناو ئەواندا و لە پەنا ئەواندا هەر لەو کۆمەڵە خەڵکی کە پێشتر لەگەڵ ئەوان بوون خەڵکێکی یەکجا زۆر هەن بە شێوەیەکی ڕادیکاڵتر بی لە گۆڕانکاریەکان دەکەنەوە لە ئێراندا. شاید لە داهاتوودا ئەمان بن کە بتوانن ببنە فاکتەری ئەساسی لە گۆڕانکاریەکان لە پەیوەندی لەگەڵ ئۆپۆزیسیۆنی دەرەوەدا. ئەی ئۆپۆزیسیۆنی کوردی توانای ئۆپۆزیسیۆنی کوردی لە ئێستادا چەندە بۆ ئەگەری هەر گۆڕانکاریەک لە ناوچەکەشدا و لە کۆماری ئیسلامی ئێرانیشدا؟ ئۆپۆزیسیۆنی کوردی بە پشتبەستن بەو پشتیوانی بەرینەی کە خەڵقی ڕۆژهەڵاتی کوردستان لەیان دەکەن ڕنگ بێت تەنیا هێزێکی سازمان دراو و بەتوانە بێت کە بتوانێت لە گۆڕانکاریەکاندا لانی کەم لە ئاستی کوردستاندا لە ئێران دەوری خۆی بگێڕێت و بتوانێت تاثیر دابنێتە سەر گۆڕانکاریەکی بەرفراوان لە ناوچەدا. و ڕنگ بێ بڵێین تاثیر دابنێتە سەر ئەوەی کە لە هەر گۆڕانکاریەکی احتمالی لە داهاتووی ئێراندا کوردستان بە جۆرێک کوردستان لە ڕۆژهەڵات بە جۆرێک ئازاد بکات. بەڵام دەرحاڵ ئۆپۆزیسیۆن وەکو ئەرزم کری بە پشت بەو پشتیوانیە بەرینە بەستووە کە خەڵک لێی دەکات لەگەڵ ئەوەی کە بەداخەوە هەتا ئێستاش لاوازی خۆی هەیە ئەوویجەوەی کە ئۆپۆزیسیۆنی کوردی هەتا ئێستاش نەیتوانیەوە بۆ خۆیان بەیەکەوە هەمانجیەک پێک بێنن ئەوەی کە خەڵک چاوەڕوانیان لێ دەکات بەرەیەک پێک بێنن بتوانن بەیەکەوە هاوکار بن یا لانی کەم ببنە ساحەبی پرۆژە و پرۆگرامێک کە بتوانێت کاری هاوبەش لە داهاتوودا لە ئەحتمالی ئەم گۆڕانکاریانەدا کە زمینی کاری هاوبەش خۆش بکات لە کوردستانە. ئەمە لاوازیەکی یەکجا زۆر گەورەیە لە نێو ئۆپۆزیسیۆنی کوردیدا و ڕنگ بێت چاوەڕوانی خەڵقیش ئەوە بێت کە لایەنە سیاسەکانی کوردی هەو بدەن بۆ ئەوەی کە ئەم کلێنە پڕ بکەنەوە. بەڕای جەنابی تەگەرەکان لە بەردەم پێکهێنانی بەرەیەکی کوردستانیە بۆ ئۆپۆزیسیۆنی کوردی ئێران چییە؟ ئەو چەند ساڵی ڕابردوو کاک بڵێن وەزیەتێک لە نێو هێزە کوردستانەکانە پێکات کە بەداخەوە هێزە کوردستانەکان بە ئام تووشی هەندێک جیاببوونەوە هەبوون. هەرچەند ئەمە ڕنگ بێت لە سروشتی ژیانی ئینسانیشدا شتێکی سەیر نەبێنەندا ئەوەی بڵێن لە ژیانی سیاسی ئینسانەکان بۆ ئەحزابدا. بەڵام بەداخەوە دەزانن جۆرە کولتورێک لە نێو ئێمەدا هەر ماوە کە ئەگەر تۆ جیاوازی بیرو بۆ چوونە لەگەڵ یەک دروست بوو لە خۆرا دوژمایەتی ساز دەکات. هەرچەند ئیستا گۆڕانکاری زۆر بەسەرەوە زیێتهاتوتی پێشەوە. بەڵام یەکێک لە هۆکارەکان ئەوە بوو و بەداخەوە هەتا ئێساش ئەوەی کە ماوەتەوە ئەوەیە کە هندێک لە لایەنە سیاسەکانی کوردی حەز بەبرا گەورایەتی دەکەن حەز دەکەن بۆ ئەوەی کە خۆیان لە خەڵق زیاتر ببینن. بە بڕوای من ئەگەر هێزە سیاسیەکان ئەوڕۆ بێن بەو قەناعەتەوە کە زەرورەتەکانی داهاتوو خەنە بەردەمی خۆیان کە کورد لە ڕۆژهەڵات پێویستیەکانی چییە دڵنیام هەمویان دەگەنە سەر ئەو قەناعەتی کە دەبێت وەکو یەک چاولێیە بکەن و هەوڵ بدەن ئەو نیگەرانی لە دڵی خەڵکدا دوور بخەنەوە و هەوڵ بدەن بۆ ئەوەی کە بۆ خۆیان هەمویان قەناعەتێکی هاوبەش دروستکەن کە بتوانن. من ئێستا ناڵێم ڕنگ بێ قۆناغێکی نەکەوت بێنە و قۆناغەکە ڕاحەت بەرەیەک دروست بکەین بەڵام بگەنە ئەو قەناعەتی کە بتوانن لانی کەم هاوکاریەک بەیەکەوە بکەن
ئێستا زمینەی ئەوە هەیە بە بڕۆی من مادام خەڵق چاوەڕوانی ئەوە دەکات لاینە کوردستانیکانیش دەبێ وەڵام دەربن بۆ ئەو چاوەڕوانیانیکە خەڵقیەتی. چەندێک گەشتبینی بەرامبەر بەوەی کە حزبی دیموکراتی کوردستان و حزبی دیموکراتی کوردستانی ئێران ببنەوە یەک حزب. ئەگە بڵم خۆشحاڵ دەبم بۆەوەی کە ئەوە ڕوو بدادوە ئەوە داهاتوویەکی نزیکتردا ئەو خەبەرە خۆشە بە خەڵکی کوردستان بدرێت، بەڵام لەگەڵەوەی لە چەند مانگی ڕابردوودا هەوڵێکی زۆر جددی لە ئارادا بوو بۆ ئەوەی کە بتوانین ئەمە بگەینینە ئەنجام و تەنانەت گەیشتە و ئاستی کە کاخەری عزیزی و کاک مستەفای هیجری سکرتێری هەردوو حزبی دیموکرات بەیەکەوە دانیشتنیان کرد لە کنسولگەری فەرەنسا لە هەولێر. بەڵام بەداخەوە بەدوای بەستنی کۆنگرەی پانزەی حزبی دیموکراتی کوردستانی ئێراندا جۆرێک نائومێدیەک دیسان باڵی بەسەر فەزاکایە کێشاوەتەوە، ئەوەی ئەوە بوو کە بە پێچەوانەی چاوەڕوانیەکان کە هەموو کەس پێی وابوو لەو کۆنگرەدا ئەوان بڕیارێک لەسەر ئەو بابەتە دەدەن، لەو کۆنگرەدا باس و خواسێکی یەکجا زۆر کرا بوو لەسەر ئەو مۆزوعا، بەڵام بەداخەوە هیچ بڕیارێکی یەکلاکەرەوە نەدراوە و گوڕابردوو کارەکەس پێدرایەوە بە کومیتەی ناوەندی دوای کۆنگرەیان کە کومیتە ناوەندیش دوای کۆنگ هەڵبژێردرای کۆنگرەی پازدەی حزبی دیموکراتی کوردستانی ئێران هەتا ئێستا هیچ بڕیارێکی سەریحی لەو بابەتەوە نەداوە کە چ هەنگاوێک هەڵدێنێتەوە بەرەبەرەو ئەو ئامانجا و بەداخەوە نەختێک ئەمەی ئەم حەز و ئارزوانەی لاواز کرد بۆیە بەو هەڵوێستەی کە ئەوان لە کۆنگرەدا هەیان بوو و بەو ڕاگەیاندراوانەی کە دوای کۆنگرەدا بڵاویان کردوەتەوە قسە لەو بابەتە ناکەن بەداخەوە گەشتبینیەکان کەم بووتەوە. بەڵام باوەڕی من وایە کە دەبێت هەموو لە هەوڵ بدەن بۆ ئەوەی کە دیسانیش ئەو مەجالە دروست بکەنەوە کە دانیشتنەکان بکرێتەوە هەوڵ بدێتەوە بۆ ئەوەی کە گفتوگۆ بکرێت لەسەر بابەتەکە، چون تەنیا ڕێی ئێمە گفتوگۆ کردن و تەنیا ڕێی لێ حاڵی بوون لە یەکتر دانیشتن و گفتوگۆکردنە کە ئەمە پێمان وایە ئاکامی باشی دەبێت. هیوادارم کە حزبی دیموکراتی کوردستانی ئێرانیش دیسانیشە لەسەر ئەو قەناعەتە ئیدامە بدات کە باوەڕی بە گفتوگۆ هەیە و ئامادە بێ بۆ دانیشتن و گفتوگۆکردن لەگەڵ حزبی دیموکراتی کوردستان کە دڵنیام نەتیجەی دەبێت لە داهاتوودا. کاکەمان بێ لە ناکۆچیەکانی نێوان دیموکراتەکان و کۆمەڵەکان، کۆمەڵە ناکۆچی تریژێ لە نێوان تەواوی لایەنە سیاسیەکانی کوردستانی ئێراندا. بەم هەموو ناکۆچیانەوە دەکرێ ئامادەکاری بۆ گۆڕانکاریەکان بکرێت لە خاوەرمیانەدا بەرامبەر بە کوردستانی ئێران؟ وەڵا بێگومان تەسیری نگەتیفی هەیە لەسەر ڕووداوەکان. ئەوە دەزانین وەیەکی لە نیگەرانیەکانیشمان ڕاست ئەوەیە کە پێمان وایە مادام هەمومان قسە لەوە دەکەین و لێکدانەوەکەوان ئەوەیە کە ئێران بەرەو گۆڕانکاری دەڕوات، بەتایبەتی ناوچە بەرەو گۆڕانکاریکی قوڵ دەڕوات، کورد لە ڕۆژهەڵاتدا لە گەر بیەوێت بەڕاستی بە قورسایی و سەنگی خۆیەوە تاسیدا بنێتە سەر گۆڕانیکاریەکان، کورد دەبێت یەک بێت. ئەمە کێشەی ئێمەیە و ئەمەمان بەردەوام وتووە تەواوی هەوڵی ئێمەش بۆ ئەوەی کە بتوانین لەگەر حزبی دیموکراتی کوردستانی ئێران بە ئاکامێ بگەین کە ئەگەریش ناتوانین ئەم حزبە ببێتەوە حزبێت و یەک بگرێتەوە و دوو حزبی هاوپەیمان بەیەکەوە درێژە بە تێکۆشانمان بدەین، ئەوەی کە پێمان وایە کە ئەگەر ئێمە بەیەکەوە نەبین ناتوانین ئەو چاوەڕوانیە کە خەڵک لێ هەیەتی ئەمە بجی بێن و ناتوانین تاسیر دابنێن لەسەر گۆڕانکاریەکان بەو جۆرەی کە بە قازانجی کورد بشکێتەوە. بەڵام پێم وایە کە گۆڕانکاریەکان وا دەڕۆن کە ڕێنگ بێت هەموو لایەکمان مەجبور کەن بۆەوەی کە لە داهاتوودا مل بدەین بەو دانیشتن و بەو بەیەکەوە بوون و هاوپەیمانەتیانەیە کە هیوادارم کە بە دوور لەو زەختانی کە ممکنە بکەوێتە سەرمان بۆ خۆمان ئەو قەناعەتەمان لەلا دروست ببێت کە بۆ ئەوەی کە تاسیری باشتر دابنین لەسەر گۆڕانکاریەکان بە قازانجی کورد بتوانین بەیەکەوە درێژە بە خەبەتەکەمان بدەین. ئازیزانم کەمال کەریمی ئەندامی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستان میوان بوو لە ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکا. کاک کەمال زۆر سپاسی ئامادەبوون تەکەم. سپاسەکەم کاک بڵێن. زۆر سپاس تەکەم.